یەکەمین فێستیڤاڵی جیابەهاری و بەرهەمە خۆماڵییەکانە لە بناری قەندیل. ئەم چالاکییە تەنیا بازاڕێکی سادە نییە، بەڵکو نمایشکردنی ناسنامەی ناوچەیەک و زیندووکردنەوەی کەلتووری کارکردنی دەستییە. لێرە هاوڵاتیان لە هەموو لایەکەوە بەرهەمە ڕەسەنەکانی خۆیان هێناوە تا بە کڕیارانی ئاشنا بکەن. دیارە پێشەکی ئامانج لە ئەنجامدانی فیستیڤاڵ لێرە لە بناری قەندیل ناساندنی کۆمەڵە گژوگیایە و کۆمەڵە خواردنە کوردەواریەکانە و بشتوان ئینشاڵا گەر ئەنجامێکمان هەبێ لە ساڵانی ڕابردوو ببینە پەیوەندێک لە بەندی لە بینی بازار و خەڵکەکە کە ناوچەیەکی دەوڵەمەندە بە گژی گیا بەهاریەکان و خواردنە کوردەواریەکان. دیارە هەموو ئەو گژوگیانە کە لە بەهاراندا دەڕوێت کە تێبینیتان کرد ببوونیان هەیە وەکو ڕێواس و هەندرێشە و کارد و کارگ و ئەوانە. ئەوەی دیش زیاتر بەرهەمی ئاژەڵی و کشتوکاڵی وەکو ئەوەی کە لە کۆندا پشت پێ بەستراوە و ئامادەیە و بوونیان هەیە. هەر گۆشەیەکی فێستیڤاڵەکە چیڕۆکی خۆی دەگێڕێتەوە. لەلایەک پوورە ئەدیبە عەلی بە بۆن و بەرامەی خواردنی قوڕاو کە یەکێکە لە ژەمە ڕەسەنەکانی ناوچەکە، سەرنجی ئامادەبووانی ڕاکێشاوە و تامی دەستڕەنگینی ئافرەتی کورد نیشانی میوانەکانی دەدات. بەشداریم لەو فیستیڤاڵیە جیا بەهاریە کردووە لە بناری قەندیل بەشدار بوویمە بە برنجی بە ئاگری دارانم لێناوە لە بناری قەندیل قوڕاویشم حازر کردووە بە ماستی بزنی بناری قەندیل و بە تەڕەپیواز و جاترەی بناری قەندیل بە ئاگری دارە بە خێر بێن سەرچاو. بەشێکی دیکەی سەرنجڕاکێشی فێستیڤاڵەکە بوونی جیابەهارییەکانە. وشیار حەسەن یەکێکە لەو هاوڵاتیانەی باشترین جۆرە جیابەهارییەکانی چیا سەرکەشەکانی بناری قەندیلی لایە و لە فێستیڤاڵەکە ساغیان دەکاتەوە. ئێمە وەکو گیا بەهارییەکانمان بەشداری کردووە لە بناری قەندیل بە گیای بەهاری کەنگرمان لەکنە، ڕێواسمان لەکنە، ئەسلێرکمان لەکنە، سوورازەمان لەکنە، لوشەمان هەیە، کارگمان هەیە، بەو گیا بەهاریانەمە بە هەمووان بەشداریمان کردووە، هەندرێشەمان هەیە، پیچک دەڵێنێ. گرنگیدان بە کایەی دەستی و بەرهەمی نێوخۆیی دەروازەیەکە بۆ ڕەخساندنی هەلی کار و کەمکردنەوەی پشتبەستن بە کاڵای بیانی. بەشداربووان داواکارن پاڵپشتی زیاتری ئەمجۆرە پڕۆژانە بکرێت تا ئابووری نێوخۆیی ببوژێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، بناری قەندیل.